بینەرانی خۆشەویستی کەناڵی هیوا، خۆشحاڵم جارێکی تر بە ئێوەی ئازیزەگەمەوە بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تر لە کەناڵەکەمانەوە. ئەم جارەیان باس لە ئاسەوارەکانی کۆرۆنا و پەتای کۆڤیدی 19 لەسەر کایەکی تری ژیانەکەین. هەڵبەت هەموومان ئاگەدارین کە ئێمە وا پێمان نایە ساڵی 2021ەوە و پەتای کۆرۆنا و نەخۆشی کۆڤید یەخەی هەموو جیهانی گرت. هیچ شوێن و کونج و کەلەبەرێکی ئەم دنیایە نەمایەوە کە ئەم پەتایە ڕووی تێنەکا و ببێتە هۆی نەخۆشکەوتنی هەتا ئەم کاتە و لە ماوەی کەمتر لە ساڵێکا نزیک بە 85 ملیۆن ئینسان کە پێم وابێ لەوانەیە ژمارەکان لە 85 ملیۆن ئەمڕۆ چووبێتە سەرەوە و هەروەها بۆتە گیان لە دەستدانی نزیک بە 2 ملیۆن کەس لە تەواوی جیهانە و هەرێمی کوردستانیش بەدەر نەبوو لەم پەتایە و کاریگەری خۆی دانا. بەڵام پەتای کۆرۆنا کاریگەریەکەی تەنها لەسەر باری تەندروستی گشتی و لەسەر نەخۆشکەوتن و لەناوچوونی بە کۆمەڵی ئینسانەکان نەبوو کە با بڵێین گرانترین ئاسەواری ئەم پەتایەیە و بووە هۆی بووە هۆی شۆکێکی زۆر زۆر گەورە بۆ کۆمەڵگەی سەردەم. بە تایبەت کۆمەڵگاکانی ئەوروپا کە پێیان وابوو سەردەمی پەتای بە کۆمەڵ کوژ و ئەو دەردانەی کە چارەسەری نییە یاخود چارەسەری زەحمەتە بەسەر چووە بۆ ئەم کۆمەڵگایانە و پێوان وابوو کە ئەمەی تر شتێکە لە کیشوەری ئەفریقا دەرەکەوێ یاخود لە هەندێک لە وڵاتانی ئاسیا دەرەکەوێ بەڵام کۆڤیدی 19 و پەتای کۆرۆنا بە پێچەوانەی ئەمەوێ سەلمان لە هەموو شوێنێک زیاتر تا ڕادەیەکی زۆر کاریگەری لە ئەوروپا و ئەمریکا و وڵاتانی غەربیش داناوە. ئەمڕۆ ئێمە لە کەناڵی هیواوە لەگەڵ میوانەکەم ئەچینە سەر گفتوگۆکردن لەسەر ئاسەوارەکانی پەتای کۆرۆنا و کۆڤیدی 19 لەسەر کایی ئابووری لەسەر ژیان و گوزەرانی خەڵک بە گشتی و لەسەر بەرەمهێنان لە سیستەمی سەرمایەداریا و ئەو ئاسەوارانەی بە گشتی بەسەر ئابووری سەرمایەداریەوە ئەیبێت. لەمڕۆوە من زۆر خۆشحاڵم کە بەڕێز نووسەر و وەرگێڕ ناجی ئەفراسیاوم لەگەڵە بۆ ئەوەی گفتوگۆکەمان بەرینەڕێوە. زۆر سوپاس دەکەم بۆ ئامادەبوون و سوپاس بۆ ئەوەی کە کاتت بەخشی بەم بەرنامەیە. سپاس بۆ ئێوەش سپاس گۆنا خان سپاس بۆ کەناڵەکەتان پیرۆزبایەکی گەرمتان لەکەم خۆم بە خۆشحاڵە زانم کە بتوانم لە ڕێگەی ئەم کەناڵە بەڕێزەوە ئایدیا و بۆچوونەکانی خۆمان بخەینە ڕوو لە دیدێکی هەم ڕخنەیی هەم شیکاری سەبارەت بەو بارودۆخەی کە ئەمڕۆ کۆمەڵگەی مرۆیی تێکەوتووە هەوڵەکەتان جێگەی دەستخۆشیە و بە هیوای بەردەوامیتان. زۆر سپاس. زۆر سپاسی تۆش ئەکەین کە کاتت پێ بەخشین. من پێم خۆشە کاک ناجی سەرەتا گفتوگۆکەمان لێوە دەست پێ بکەین کە وەکوتم ئێمە زیاتر ئەمڕۆ تەرکیز ئەخەینە سەر کاریگەریەکانی پەتای کۆڤیدی 19 و کۆرۆنا لەسەر ئابووری بە گشتی. ئەمەوێ سەرەتا لێوە دەست پێ بکەم بەڕای ئێوە لەسەر ئابووری جیهان وەکو ئابووری سەرمایەداری بەرەمهێنانی سەرمایەداری ئەمانە بەڕای ئێوە ئەوەی کە چی شتێک چاوەڕوانەکرێ یاخود چ شتێ تا ئێستا بینراوە لەو کاریگەریانەی کە ئەم پەتایە لە ماوەی ساڵی ڕابردووە هێنای بەسەر بەسەر ئەم شێوازە خۆتە زانی ماوەی چەنەها ساڵە خەڵک با بڵین بەرەمهێنان گەیشتۆتە ئەو پەڕی کەڵەکەکردنی سەرمایە ئابووری بەرفراوان جیهانگیرە و ریبوونەوەی بەرەمهێنان هەموو ئەمانە وای کردبوو ئێمە یعنی بەگشتی کۆمەڵگەی بەشەری لە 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 ڕاکەڕاکێکی بەردەوامایە بەردەواما بوو بەڵام کۆڤیدی 19 و پەتای کۆرۆنا تا ڕادەیەک ئەڵەی دنیای خاو کردوتەوە لەم بارەیەوە ئەڵەی وەستانێکی دروست کردووە لەسەر مەسلەی بەرەمهێنان لەسەر مەسلەی ئەم ئەم هینا زەبەلاحە ئەم سیستەمە ئابووریە زەبەلاحە کە دنیا بەڕێوە ئەبا پێم خۆش بوو بۆچوونی تۆ بزانم لەو بارەیەوە. دەست خۆش بە دڵنیاییەوە تێکچوونی سروشت و تێکچوونی ژینگە شتێکی چاوەڕوانکراو بووە لە سایی ئەم سیستەمەی سەرمایەداریەی کە قازانج و کەڵەکەکردنی قازانجی خستۆتە پێش هەموو ئامانجەکانی ترەوە لەبەرەوەی لە ماوەی سەدەی ڕابردووە بە تایبەت لە دوای جەنگی جیهانی دووەم. پرۆسەکانی پیشەسازی و تەکنەلۆژیا، پێشکەوتنی تەکنەلۆژیا بووە هۆکارێکی گەورە بۆ پێشخستنی سیستەمی سەرمایەداری لە ڕووی پیشەسازییەوە و لە ڕووی بەرەمهێنانی زیاتر و زیاترەوە، هەموو ئەمانە بە دڵنیاییەوە کاریگەری لەسەر ژینگە و سروشت دەبێت، بۆیە توانین پێش ئەوەی باس لە هەر ڤایرۆسێکی تر بکەین ڤایرۆسە بایۆلۆژیەکان، بەکتریا بایۆلۆژیەکان ئەمانەی کە هەیە لە ڕاستیا پێش هەموو شتێک ئێمە ئەبێ باس لە ڤایرۆسێکی تر بکەین کە ڤایرۆسێکی سیاسیە ئەویش ڤایرۆسی لیبراڵیزمە ئەوەی کە سەمیر ئەمین لە کتێبێکا ناوێنێ ڤایرۆسی لیبراڵ کە لە ڕاستیا وا ئیشوبهێنێت وەکو دڵۆپێک چەوری ڕۆن چۆن بڵاوە بێتەوە لەسەر قوما پارچە قوماشێک ڤایرۆسی لیبراڵیش بەو شێوەیە بڵاو بوویەوە سەرەتا لە سەنتەری ئەوروپا کاتێک کە سەرهەڵەدات لە بەریتانیاوە دواتر کە ئەم ڤایرۆسە با بڵین لیبرالیزمە گوازرێتەوە بۆ ئەمریکای ئێستا بۆ ئەمریکای باکوور و با بڵین ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و دواتریش ئەو بە شێوەیەکی تر مەسەلەن هاوکێشەکە وا ئەبینێت کە ڤایرۆسی لیبراڵ لە ئەمریکاوە جارێکی تر بە شێوەیەکی دڕندەتر و وەکو چۆن ئێستا ڤایرۆسی کۆرۆنان شێوەی خۆی گۆڕیوە یا نەوەیەکی نوێی هاتۆتە ئاراوە ئەویش ئەڵێ تەبعەن ئەمە پێشتر لە دووەزارەکان سەمیر ئەمین ئەم کتێبەی نووسیوە ڤایرۆسی لیبراڵ بە شێوەیەکی دڕندەتر لە ئەمریکاوە جارێکی ترە گوازرێتەوە بۆ وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەو فۆرمە دڕندەی کە هەیە و پیادە ئەکرێت لە ڕێگەی حکوومەت و با بڵین دیکتاتۆریەتە باڵادەستەکانەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. بۆیە وتمان گەر باز لە کاریگەریەکەی بکەین بە دڵنیاییەوە چاوەڕوانکراو بووە و کاریگەریشی لەسەر ئابووری دواترە توانین باسی ئەوە بکەین بە ڕقم باسی ئەو کاریگەری ئابووریانە بکەین بەڵام پێشەوە حەزم کرد لە ڕاستیا ئێمە ڤایرۆسە سیاسیەکە بناسێنین کە لە هەناویا بە دڵنیاییەوە دەرد و بەڵای کوشندەتر بەرهەمەهێنێت. دەستت خۆش بێ زۆر دروستە هاوڕام لەو بارەیەوە کەوا بێ با لێوە سەیری کەین کارەساتی لەم جۆرە یاخود پەتای لەم جۆرە کاریگەری جیاوازیە بێ بە دڵنیایی جگە لەوەی لە باری تەندروستیەوە بەڵام لە باری تەندروستیەوە کاریگەریەکی جیاوازی لەگەڵ چینی کرێکار و زەحمەتکێش لە جیهانا هەبووە مەسەن ئێمە ئەزانین کە لە کاتێکا کە چینی باڵ چینی بۆرجوازی و سەرەوە ئەتوانن بڕۆنەوە ماڵەوە باخیان هەیە ئەتوانن ژیانێکی ئاسوودە و سەلامەت لە کاتی پەتای کرۆنایە بەسەر بەرن بە ملیۆنەها خەڵکی کرێکار ئەبێ هێشتا بچێتە سەرکار شوێنی حەوانەوەی نییە یاخود شوێنی کار و شوێنی ئیشی تێکەڵ بووە یاخود ئەو شتانەی بێکار بووە ژمارەیەکی زۆر بە ملیۆنان مەسەن هەر لە چەند مانگی یەکەمی کۆڤیدا 26 ملیۆن ئینسان بەس لە ئەمریکایە بێکار بوون و کاریان لەدەستدا واتە با بێینە سەر ئەوەی کە کۆڤیدی 19 لە ساڵی ڕابردووە ئەم جیاوازە چینایەتی چۆن لە خۆیان نیشاندا بە تایبەت ئەگەر بچینە سەرەوەی لە باری ئابووریەوە چ کاریگەریەکی لەسەر چینی کرێکار و زەحمەتکێشدانە؟ بەڵێ هاوڕێ گیان لە ڕاستیە دوو ڕەهەندی هەیە لێکدانەوەکان ئەگەر بە بابەتیانە بیبینین یەکەمیان ئەوەی کە سەرمایەداری یا بەرەمهێنان لە ساڵی ڕابردووە وەستا و ئەم بەرهەمێنانە زەبەلاحە ستۆپێکی پێکرا کە ئەوەی کە زۆر ژینگە دۆستەکان ناوی ئەنێن چۆنەڵی ئەمە دۆستی ژینگە بوو ڤایرۆسی کۆرۆنا بۆ ئەوەی ئاهێک بە بەر سروشتا بێتەوە و تۆزێک هەوا پاک بێتەوە و ئەوەی لەوبارەوە ئەو قسانە تەبعەن ئەمە ڕەهەندەکە زیاتر ڕەهەندێکە ڕەنە تەندروستی جیهانی ئەمەی پێ خۆش بێ وەکو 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 ئای ئەو ئایدیا مرۆیەی کە هێشتا لە ناو سیستەمەکە ئیشەکات ڕەنگە کۆمەڵێک ڕێکخراو لێرە و لەوێ هەوڵی گرنگ بدەن لە خزمەتی مرۆڤایەتیە ئەوەی کە پێوترێ Sustainable Development یەعنی تەنمیەی موستەدامە یان گەشەپێدانی بەردەوام چۆن کار بکرێت بۆ ئەوەی ئەو سەرچاوە سروشتیانەی کە هەیە با بڵێین پێداویستیەکانی ئێستا دابین بکات و ئاگای لە نەوەی داهاتوش بێ لە نەوەکانی داهاتوش زمانی سەرچاوەی سروشتی و با بڵێین مادی بکا بۆ نەوەی داهاتووش نەک ئەوەی کە هەیە مەسەلەن بەو شێوە چاوچنۆکی و با بڵێین تەما بەو شێمە تەماحبازی و چاوچنۆکی کە ئێستا سەرمایەدارەکان خەریکن هەموو شتێک حەپەلوشەکەن و ملیارەکانیان سەدان قاتەکەن ملیارە دۆلارەکانیان لەم ڕەهەندەوە توانین بڵێین لە خزمەت پرۆسەی Sustainable Development بۆ ئەوەی پێوترێ گەشەپێدانی بەردەوام بۆ داهاتوو بۆ نەوەکانی داهاتوو. بەڵام لە ڕاستیا ئەوەی کە هەیە مەسەلە چینایەتیەکەی ئەوەی کە تۆ باس و کرد زۆر دەقیقە هەمیشە ئەوەی کە زەرەرمەندە چینی خوارەوەیە یعنی تۆ ئێمە چینێکمان هەیە طبعا چینی ناوەڕاست زۆر بە کەمی ماوە چینێک هەیە چینی باڵایە چینێکیش هەیە چینی خوارەوە چینی هەژارانە چینی هەژاران لە بچووکترین بڕیاری سیاسەتی و بڕیاری داراییە یان ئەوەی کە پێوترێت دەسەڵاتی داراییەکی کە بڕیارەدا لەسەر هەر خاڵێک ئەمە یەکەم چین کە لێی زەرەرمەند دەبێت و کاریگەری لەسەردانێ چینی خوارەوە و چینی هەژارانە کە زۆرینەی کۆمەڵگاکان پێکەێنن لە کوردستانەوە هەتا ئەوروپا هەتا ئەمریکا باشە وەک خۆتەڵێ و ئامارەی کە خستە ڕوو تەبان من بە دەقیق نەمەزانی ژمارەی ئەوانەی کە بێکار بوون خۆتەزانی ژمارەی بێکارەکان و ئێستا بگرە کۆرۆنا بووە بە بەهانەیەک هەنێ لێکدانەوە باز لەوە ئەکەن ئەگەر لە پێش کۆرۆنا کۆمپانیایەک ئیزنی کرێکارەکانی بدایە ئەبوا مەسەلەن چەند مانگێک قەرەبووی بکردنایەتەوە یاخود نەیەتوانی لەبەر سەندیکا کرێکاریەکان کە لە وڵاتانی دەرەوە بە تایبەت ئەوروپا بەهێزن نەیانەتوانی ڕاستەوخۆ خەڵک بنێرنە ماڵەوە، بەڵام ئێستە کرۆنا بووە بە بەهانەیەکیش بۆ ئەوەی کە بە ئاسانی خەڵک ئیزنەدرێ و خەڵک بەتاڵەکرێ و خەڵک مەسەلەن سەرچاوەی بژێویەکەی ئەبڕن و ناتوانێت هیچ بەرهەڵستیەکیش بکات مەسەلەن تەنانەت ڕەنگە سەندێکا کرێکاریەکان و ئەوانەی کە ڕۆژێک لە ڕۆژەکان پشتیوانیان بوون یەکێتیە کرێکاریەکان ئەمانە هەر بە پاساوی کۆرۆنا و نەخۆشیەوە دووسان نەتوانن بێن خۆپیشاندان کەن و ناڕەزایەتی دەرببڕن بۆیە ئێمە هەرگیز نابێت دڵمان بۆ ئەو لایەنە ئابووریە بسووتێ کە ئابووری وەستاوە وەبەرهێنان وەستاوە لەو ڕەهەندەوە نەبێت کە تەنیا چینی کرێکاران لێی زەرەرمەند بوون نێرناونەتە ماڵەوە ناتوانن بەرهەڵستی بکەن ناتوان ناڕەزایەتی دەرببڕن بە ئاسانی کۆرۆنا بووە بە بەهانەیەک بۆیان کە مەسەلەن ڕێژەی کرێکاران کەم کەمەنەوە و ئەمڕۆ یەکێک لە مەترسیەکانی تر ئەوەیە کە تەکنەلۆژیا بە شێوەیەک پێشکەوتووە کە ئیتر چیتر مەسەلەن دوای کۆرۆنا بڵێن ئێمە ئەزمونێکمان هەیە زۆربەی ئیشەکان ئەتوانین لە ڕێک لە ماڵەوە بکرێت یان بە کەمترین کارمەند بکرێت بۆیە پێویستمان بە ئێوە نییە و خەڵک بنێرنە ماڵەوە کەەوەی ئێستا مەسەلەن خاوەنی ئەمازۆن بۆ خۆی بە پێچەوانەی هەموو کەرتەکان و سێکتەرەکانی ترەوە قازانجەکانی بەراورد بە ساڵانی ڕابردوو زۆر زیادی کردووە باشە سەرمایەدارە گەورەکان بەڕاستی هیچ زەرەرێکیان نەکردووە پێم وابێت سێلا کۆمپانیای سێلا بۆ بەرەمهێنانی ئامێرە کارەباییەکان یاخود بە تایبەت ئەوەی 200 هزار ئۆتۆمبیلی کارەبایی بەرەمهێناوە تەنیا لە ساڵی ڕابردووە ئەمە خۆی ئەم ئەم شتانەیە کە هەنێک کات گومانەکان لەسەر خودی کۆرۆنا و خودی ئەو هێستێریا و ئەو با بڵین هەڵا گەورە ئەلامی کە لە سەرانسەری دنیا لەسەر کۆرۆنا دروست کراوە خۆی ئەمەیە گومانەکان جارێکی تر لە لای چینی خوارەوە گەورەترەکە و پێی وایە ئەمەش بۆ خۆی دەستێکی ترە و هەروەک چۆن مەسەلەی تیرۆر، مەسەلەی داعش، مەسەلەی قەیرانەکانی تر بۆ خۆی سیستەمەکە خۆی لە پشتیەوە بووە، کۆرۆناش جارێکی تر ئەگەر مەسەلەن خۆی دەستیشی نەبوو بێ لە بەرەمێنانیا سوودی لێبینێەوە یعنی ئێوە زانن لە سەرانسەری هەسارەکە ڕژێمەکان، ڕژێمە دیکتاتۆریەکان لە کوردستانی خۆمان تا دەوروبەر هەتا وڵاتانی دنیا هەر یەکە و بە شێوەیەک بە فۆرم و سروشتی حوکمڕانیەکەی خۆی سوود لەم پاساوە ئەبینێت ئەوەی کە پێوترێت با بڵێین پاساوی کۆڤید 19 و کە زۆربەی کاروبارەکان ڕاوەستێنێت. جا ویستم بڵێم کە من ویستم لە شوێنێکە بڵێم کە من ئاگدارم لەوەی ڕوانگەی جۆراوجۆر هەیە کە کۆڤیدی 19 لە ساڵی ڕابردووە چەنە کارەساتی هێناوە بۆ بۆ کۆمەڵگەی بەشەری، بەڵام لەگەڵیشیا فرسەتی جۆراوجۆری هێناوە، حەزەکەم لە بەشی دووەمی گفتوگۆکەمانا ئەچینە سەر ئەوانە و ئاماژە بە هەندێکیانەین، تۆ ئاماژەت بە مەسەلەی environment یا بە کەش و هەوایە، بەوەی کە هێواش بوونەوەی بەرهەمهێنان و هێواش بوونەوەی ئەم هەموو هینا وای کردووە کە کە فرسەتی با بڵین sustainable development گەشە بەردەوامی گەشەدان و پاکبوونەوەی ئاوهەوا ئەمانە بێتە پێشەوە و چەند فرسەتێکی تر هەیە وەکوتم لە بەشی دووەما من باسیانەکەم ئێستا پێم خۆشە بگەڕێنەوە سەرم خاڵی کە ڕای تۆ بزانم لەسەرەوەی پێم وابێ ئاماژەشت پێیە هەر کارەساتێکی سروشتی و پەتای کۆرۆناش لە هەمان کاتا جیاوازی لە کارەساتەکانی کە ئیهێنێ یاخود لە کاریگەریەکەی کە ئیهێنێ جیاوازی هەیە بۆ سەر بەپێی جێگە و ڕێگەی چینایەتی ئینسانەکان تاکەکان یاخود چینەکان مەسە من ئاماژەم بە هەندێک یا هەر لە سەرەتاوە بەشێک لەو لێکۆڵینەوانەی کە دەرچوو یەکسەر هاواری کروتی ئەو خەڵکانەی کە لە کەمە نەتەوایەتیەکانن لە ئەوروپا باسەکەم وتیان ئەمانە زیاتر تووشی کۆرۆنا بن کێشەی مەسلەیەک هەیە کە ئەمان زیاتر یاخود باز لەوە کرا کە توندوتیژی لە بەرامبەر بە ژنان بە شێوەیەکی سەیر و سەمەر چۆتە سەرەوانێ لە تەواوی ئەوروپا و لە تەواوی وڵاتەکانی جیهانە مەسلەیەکی تر ئەوەی کە بەرەمهێنان نەوەستا تا ڕادەیەکی زۆر بازاڕ پڕە لە بەرهەم پڕە لە کاڵا بە مانای ئەوەی ئەو خەڵکەی کە ئەچێ بۆ کارگە کە کارەکە بە مەجبوری ئەو خەڵکە نەیتوانی بڕواتە ماڵەوە وەکو چینی دەسەڵاتدار کە توانی بڕواتە ماڵەوە و بەهۆی ئەو سەروەت و سامانێک کە کۆی کردوێتەوە کێشەیەکی زۆری نەبێ لە سەرەوەی ماوەی ساڵێک کاریش نەکا یاخود ئەگەر کار لە ماڵەوە بکە و ئەمە بەشێک لەوانە بەڵام بەشێکی تری من پێم خۆشە تۆ بیتە سەر ئەوەی کە چ چاوەڕوانیەک هەیە لەوەی کە لە باری ئابووریەوە هەر ئەوەی کە وتمان ژمارەی بێکار زۆر زۆر زیادی کردووە و بەردەوام بەرەو زیاد بوونە ڕوە یعنی ئەوەی کە کۆڤیدی 19 بیانووی تەواوی یاوە بە دەست کۆمپانیا گەورەکان کە خەڵک بێکارکەن ئەمە واقعیەتێکە و دەستی پێکردو ئەم ڕەهەندە. مەسەلەیەکی تر کە لەوانەیە پەیوەست بێ بە هەرێمی کوردستانەوە پێم خۆش بوو ڕای تۆ بزانم لەسەری ئەوەیە کە بۆ نمونە ئەم ئابووری ڕێعیەی کە کوردستان و وڵاتانی خۆرەڵاتی ناوەڕاست لەسەری ئەڕۆن بەڕێوە کە یاخود ئەو ئەوەی کە ئەوان ئابووریەکەیان زیاتر پەیوەستە بەوەی کۆمپانیا جیهانیەکان چەنە دێنە ئەم شوێنانە و بۆ نە نەوت بەرهەمەهێنن یا بەرهەمی ناهێنن یاخود نرخی نەوت چی لێ هەموو ئەمانە ئەمانە چ جۆرە شتێکی لە ناو خۆیان هەڵگرتووە بۆ داهاتوو بۆ مەسەن بۆ داهاتوو وەکو ئاسەوارێکە ئاسەوارێکی کۆڤیدی 19 بەسەر ژیان و گوزەران لە باری ئابووریەوە هی خەڵکەوە ئابووری چی بەسەر پرسیارەکەم ئەوەیە پێم وابێ ڕاستەکەی هاوڕێ لە ناو لە سایی ئەم سیستەما هەنێ شت هەیە چۆنەڵی بووە بە وەکو سلسلەی مێژووی وەکوەی کە پێوترێ کۆرنۆلۆژی بۆ نمونە وترێت دە ساڵ جارێک ئەم سیستەمە بۆ خۆی قەیرانێکی لە هەناوی خۆیان هەڵگرتووە و ئەتەقێتەوە یعنی ئەم پرسانە زۆر کات یعنی لەبەرەوەی مەسلەی تیرۆر هێشتا پرسێکە لە ناو ئەم سیستەما کارەکات و یەکێکە لەو پاساوانەی ئەوەی کە زۆربەی فەیلەسوفەکان مەسە پرسی تیرۆریان ناو ناوە جەنگی جیهانی چوارەم لەبەرەوەی پرۆسەیەکی درێژخایەنەوە تۆ هەمیشە بکەیت گۆڕانکارییەکان لە دوای پرۆسەیەکی تۆقاندن و تەقینەوەیەکی گەورە و پرسێکی دروستبوونی دەوڵەتێکی وەکو داعش لە ناوچەیەکی دیاریکراوە ئەمانە لە دوای خۆیان کۆمەڵێک گۆڕانکاری بە دوای خۆیان ناهێنن بۆیە یەعنی لە سایی ئەم سیستەمە کە بۆ نمونە ئێستە ئەمریکا مانۆڕ بە فرۆکەی بی 52 ئەکات هەنێ شت هەیە بەڕاستی لە مەسلەی ژمارە و توێژینەوە و فاکتەکان دەرئەچێت و ناتوانانی پێشبینی بکەی بۆ داهاتوو بزانی ئەم سیستەمە چ بەڵا و موسیبەتێکی تر بە دوای خۆیان هێنێ و چ سیناریۆیەکی قیزەونتر بە دوای خۆیان ئەهێنێت لە ڕاستیە ئەوەی کە ئێمە وەکو داتا لە بەردەستمانە بوو لە ماوەی ڕابردووە. توێژینەوەیەکمان کرد لەسەر ئەوەی کە بۆ نمونە کاریگەری کۆڤید 19 لەسەر بۆرسە گەورەکانی جیهان ئەو کات هێشتا با بڵین سین ئاهێکی بەبەرا نەهاتبووەوە ئێمە کە دەستماندا ئەو توێژینەوە لەبەرەوەی ژمارەی قوربانیەکانی سین هێشتا لە زۆربەی وڵاتان زیاتر بوو ئەوە بوو بە شێوەیەکی زۆر کتوپڕ و چاوەڕوان نەکراو ڕێژەکە لە ئەوروپا و لە ئەمریکا زۆر زۆر یعنی بە ڕێژەیەکی زۆر گەورە لە چاو سینا بڵاو بوویەوە و و دنیای تەنی ئێمە هێشتا ئەو کات کە لە سین بڵاو بوو بۆەوە سەیرمان کرد بۆ نمونە ئەو کاریگەریەی کە لەسەر با بڵێین پشکەکانی ئەمریکا و ئەوروپا داینابوو کۆڤید 19 هێشتا لەسەر بۆرسەی شنگهای داینەنابوو یعنی ئەو هەڵبەز و دابەزەی لە بۆرسەی ئەمریکا و لە بۆرسەی ئەوروپا کردی هێشتا کاریگەریەکە بەو ڕادە نەبووەوە بگرە کاریگەری نگەتیفی نەبوو لەسەر بۆرسەی شنگهای بۆیە ئەمە یەکێک بوو لەو خاڵانی بۆ نمونە ئێمە هەر لە کاتی research ەکە یان یەکێ لەو سەرچاوانەی کە ئەهاتە بەردەستمان لەم کاتی لە ساڵی ڕابردووە سێکتەری دەرمان کۆمپانیاکانی دەرمان پشکەکانیان بەرز بووەوە کۆمپانیاکانی خۆراک و خواردەمەنی پشکەکانیان بەرز بووەوە بەڵکوی کە پشکەکانیان دابەزی بریتی بوو بۆ نمونە لە با بڵین سێکتەری ئەوەی فرۆکەوانی و گەشتیاری کۆمەڵێ سێکتەری تر کە با بڵێین پەیوەندی بە هاتوچۆ بوو پەیوەندی بە وەستانی ژیانەوە هەبوو بەڵام لە هەمان کاتا سیرەکەی سێکتەری دەرمان بەرزەبێتەوە سێکتەری پشکی کۆمپانیاکانی خواراک و خواردەمەنی بەرزەبێتەوە و ئەوەی کە تۆ باسی ئەوە کرد سەرمایەدارەکان بۆ خۆیان لە باخەکانە هەوای پاکەڵە مژن و یعنی هەر بە تەلەفونیان توانی ئیش و کاری خۆیان ڕایکەن و ئەوانە هیچ کێشەیەکیان نەبوو من ئەم یعنی شتەکان ئاڵۆزن یعنی بۆیە هەموو شتەکان بازنەکانیش ئەگەر لە ڕەهەندێکی فەلسەفیانە و هیگڵیانەشەوە سەیری بکەی ئەم بابەتە مێژوویانە هەمویان بازنەن جا یعنی بەیەکدا چوون یعنی تۆ ناتوانانی لە یەکیان دابڕی یعنی من ئەتوانم بۆ نمونە هەر لە توێژینەوە ئەو توێژینەوەمانە باسمان کردووە لە suggestion ی ناو توێژینەوەکەمانە هۆکار چییە کە بۆ نمونە لە سین پشکەکان دانابەزێ بۆرسەی شنگای بەو ڕێ بەو ڕادەیە بۆ نمونە هەرس نایەنێت دا ناڕمێت بەڵام لە زۆربەی بۆرسەکانی تری جیهانە بۆرسە گەورەکانی تر مەسەەن داڕمان و crash ێکی گەورە بە خۆیەوە بینێت ئێمە شتێک هەیە کە لە ژیانی سادەی ڕۆژانە شاتوانی ئاماژەی پێ بکەی پێ وترێ پرسی مێگەل لە ناو لە ناو ئابووریشە ئەم شتە هەیە یعنی بۆ نمونە کاتێک کە کەسێک لە ناو بۆرسەیەکا لە ناو بازاڕێکا بە دەنگێکی بەرز ئەڵێ کاکە ئەوە بۆ نمونە دینار هاڕەی کرد زۆربەی خەڵک پەنا ئەباتە بەر کڕینی دۆلار یا بۆ نمونە ئەڵێت ئەوە تەواو بۆرسەکانی ئەمریکا بۆ نمونە ئیتر ئەوە بوو ئەو کاتە مەسەلەن لە دوای مانگی سێ curve ەکە ڕێک پێچەوانە بووەوە لە سینەوە بۆ ئەمریکا ئیتر ئەمریکا ڕۆژانە ڕێژەیەکی زۆر گەورەی تیا تۆمارەکرا ئەوە بوو بۆرسەکانی ئەمریکا یەکسەر هاڕەی کرد یعنی سیستەمێکە ئەو نەفشەڵە بە هەواڵێک باشە مەلە بە هەواڵێک یەکسەر ئەم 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 بازاڕە گەورەی کە بنیادیان ناوە وەک ئەوەی کە قەیرانی دارایی 2008 و 2009 ڕوویدا هەرەسی هێنا یانی خۆتە زانی سەرەتا 2008 لە ئەوروپا سەری هەڵدا قەیرانە قەیرانی بانکەکان بەڵام لە کوێ ئیتر بە تەواوی گەیشتە لوتکە ئەو بوو ساڵی کە لە ئەمریکا با بڵین ئیتر بە تەواوی دوو بانقە عقاریەکە ئەوانەی قەرزی عقاریان دابوو بە تەواوی ئیعلانی ئیفلاسبوونی خۆیانیان کرد قەرزێکیان زۆریان دابوو بە خەڵک قەرزێکی زۆریان دابوو بە خەڵک بۆی خانوو بکڕێ ئەوە بوو یەکسەر سعری خانوو کاتێک دابەزی بۆ خوارەوە ئیتر خەڵکەکە نەیەتوانی مەسەلەن تەنانەت خانووەکەشی بفرۆشتایەتەوە نەیەتوانی قەرزی بانقەکە باتەوە بۆیە بانقەکانەوە بوو ئیفلاسبوونی خۆیان ڕاگەیان حکومەتە ئەوروپیەکان و ئەمریکا هات چی کرد پارەیەکی جارێکی تر لەسەر بودجەی گشتی لەسەر میزانیەی گشتی پارەیەکی خەیاڵیان خستەوە کوێ خستەوە ناو بانقەکان. باشە کە ئەمە دیسانەوە لێکدانەوەکانی فەیلەسوفان و بیرمەندە مارکسیستە چەپەک یان مارکسیستەکان و بیرمەندە چەپەکان هاتن چۆن لێکدانەوەیان بۆ کرد وتیان ئەم سیستەمە کاتێک سەرمایەدارەکان تووشی ئیفلاس و هەرەسە بن یەکسەر حکومەتەکانیان بە هانایانەوە ئەچن باشە ئێستەش ئەبینین بۆ نمونە حکومەتی ئەمریکا ترامپ بودجەیەکی 900 ملیاری پەسەند کردووە ئایا ئەم 900 ملیار دۆلارە دیسانەوە چێتەوە گیرفانی کێ کە لە بودجەی گشتی دەرهێنرێت لە میزانەی گشتی 900 ملیار دۆلار ئەخرێتەوە بازار بەڵام ئەخرێتە ئایا ئەچێتەوە گیرفانی ئەو 26 ملیۆنەی بێکار بوون و زەرەرمەند بوون ئەمەیە قسەکە بۆیە بەڕاستی کۆرۆنا یعنی هێشتا من ئەتوانم بڵێم کۆمەڵێ هینی ئاڵۆزی لە دوای خۆی جێهێشتووە گرێکوێرە هەیە ئەکرێت بە توێژینەوەی تر و بە وردبینین با بڵین سەرنجدانی تر و لێکۆڵینەوەی تر بتوانین هەنێ لەو گرێ کەوابێ من ئەوەی لەم بەشە لە قسەکانی تۆ وەرم گرت زیاتر ئەوەیە کە بۆ خۆی سیستەمەکە سیستەمێکی فشەڵە، سیستەمێکی ئاڵۆزە، پڕە لە دژایەتی و هەر خودی کۆڤید لە لایەکەوە کە بۆ چەند بۆرسەیەک بۆتە هۆی داکەوتنیان و نزمبوونەوەی نرخی پشکەکانیان بۆ شوێنێکی تری وەکو ئەمەی شەنگەهای بە پێچەوانەوە بووە لەوێ بەرز بۆتەوە لەوێ نرخی پشکەکانی زیاد کردووە و لە جیهانە کاریگەری جۆراوجۆری داناوە بەڵام لە هەمان کاتا هێواشبوونەوەی بەرەمهێنان لە هەندێک سێکتەرا ڕوویاوە بەڵام لە هەندێک سێکتەری ترا ئەوانیش پشکەکانیان بەرز بۆتەوە بۆتە هۆی زیادبوونی قازانجیان بە تایبەت ئەو کۆمپانیا و شوێنانەی کە وەکو ئامازۆن مەسەلەن لەسەر ئۆنلاین کارەکەن یاخود با بڵێین فرسەتیان فرسەتیان بۆ خوڵقاوە لە کاتی کۆڤیدا زیاتر ئێمە باسیشمان لەوە کرد کە چۆن ئەم کۆڤیدە بیانووی یاوە بەدەست کۆمپانیاکانەوە کە بتوانن بە شێوەیەکی بێوێنە خەڵک بێکار بکەن بە ملیۆن ئینسان لەسەر کار بڕواتەوە لە بەشی دووەمی بەرنامەکە وەک پێشتر ئاماژەم پێدا ئێمە دێینە سەر ئەوەی کە بزانین کاریگەریەکانی کۆڤیدی 19 لەسەر ئابووری بەگشتی بەڵام لەسەر دەور و نەخشی دەوڵەت و لەسەر کاریگەری ئەم لەسەر خیتابی باوی نیولیبرالیزم لە بەرامبەر بە بچووکردنەوەی دەوڵەت لە بەرامبەر بە تێکشکاندنی خزمەتگوزاریە گشتیەکان کە کۆڤیدی 19 بە شێوەیەک پاڵێکی گەورەی نا بەم خیتابەوە چۆڵی زۆر ئەگەر نیولیبرالیزم وەکو وەکو دیدێک بۆ ئابووری و بۆ بەڕێوەبردنی کۆمەڵگا هەژموونی پەیا کردبوو، کۆڤیدی 19 بە پێچەوانەوە ئەم ئەم کاریگەری. ئێمە لە بەشی دووەمی بەرنامەکانە هەوڵێین زیاتر گفتوگۆ لەسەر ئەمە بکەین. لە ئێستایا بینەرانی ئازیز ناوبڕێک ئەکەین و دێینەوە لاتان. لە بیرتان نەچێت تکایە بۆ ئەوەی بەرنامەکانی کەناڵی هیوا ببینن لایک و share ی بەرنامەکانمان بکەن بچنە سەر لینکی کەناڵەکە لە یوتیوب بە تایبەت و لەوێ subscribe بکەن بۆی بتوانن هەموو بەرنامەکان ئەگەر فریای نەکەوتبێتن لە کاتی خۆیان بیبینن دووبارە سەیری بکەنەوە دێنەوە لاتان. جارێکی تر دێینەوە لاتان بینەرانی خۆشەویستی کەناڵی هیوا لەگەڵ میوانی بەڕێزم نووسەر و وەرگێڕ ناجی ئەفراسیا و بەردەوامی ئەدەین بە گفتوگۆکانمان لەسەر کاریگەرییەکانی کۆڤیدی 19 و پەتا کۆرۆنا لەسەر کایەی ئابووری بەگشتی. لە بەشی دووەما دێینە سەر ئەوەی کە لە وتەیەکی کاک ناجی لە وتەیەکی هینەوە دەست پێکەم دەیڤید هارڤیەوە دەست پێکەم کە لە چاوپێکەوتنێکیا لەسەر مەسلەی ئاسەوارەکانی کۆرۆنا ئەڵێ ئەوە ئەڵێ ئەڵێ هەندێک لەو هەنگاوانەی کە نامان لە کاتی با بڵین لە ساڵی ڕابردووە لە کاتی کۆڤیدی نۆزدەیە. ڕێگای دنیایەکی باشتری نیشانداین. ئەو ئەڵێ کە ئەو پیشانی یاوین کە ئەتوانین کۆمەڵگەیەکی جیاواز بونیاد بنێین کە پەیوەست نییە بە کاپیتالەوە. کە پەیوەست نییە کە کە ئەگەر بە مانایەکی تر قسەکەی تر ئەگەر جۆرێک تر لێک بینەوە ئەگەر کۆڤیدی 19 لە کاتێکا ڕوویبایە کە ئەم سیستەمە ئابووریەی تۆ باست لێ کرد کە خۆی فشەڵە کە خۆی لەرزۆکە کە خۆی پڕە لە دژایەتی ئەگەر سیستەمێکی تر هەبوایە ڕێگای دنیایەکی ئەکرا ئاسەوارەکانی کۆڤید زۆر لەمە کەمتر بێ بەسەر ژیان و بەسەر تەندروستی و بەسەر تەنانەت خراپبوونی باری ژیان و گوزەرانی خەڵکەوە. لەم بارەوە پێم خۆشە بڕۆینە چەند سەرخاڵێک کە ئایا سەر چەند خاڵێکی دیاری کراو. تۆ پێشتر لە بەشی یەکەما باسی ئەوەت کرد کە هێواشبوونەوەی بەرهەمهێنان بەهۆی کۆڤیدەوە وای کرد کە ئەو گۆڵەی کە لە هینا هەیە لە مەسلەی گەشەپێدانە هەیە با بڵین لەوەی کە کەش و هەوا پاک بێتەوە لەوەی کە کەمێک دەستمان سوکەین دەستی ئەم سیستەمە سوکەین لەسەر وێرانکردنی زەوی و زار و دارستانەکان و ئاو و ژینگە و هەوا و هەموو ئەمانە تا ڕادەیەک ئەم فرسەتەی هێنایە پێشەوە ئەم کاریگەریانەی کەم کردەوە فرسەتێکی یا بە زەوی کە هەناسەیەک بات لە دەرەوەی بەرەمێنانی سەرمایەداری بەڵام مەسلەیەکی تر زۆر بەرچاو بوو بۆ نمونە من باس کەم لە لە بەریتانیایە یەکێ لەو جێگانەی کە پێش لە کۆڤیدی 19 هێرشی گەورەی لەسەر بوو کەرتی تەندروستی بوو خۆمان ئەزانین کە سیستەمی ئابووری سەرمایەداری کە نیولیبرالیزمی کردووە بە وەکو با بڵێین بە هەژموونی کردەیی خۆی لە چل ساڵ لە 45 ساڵی ڕابردووە یەکێ لەو شتانی کە بەردەوام خەریکی بوون بە تایبەتی کردنی کەرتیە گشتیەکان بوون وەکو کەرتی تەندروستی، کەرتی خوێندن، کەرتەکانی تری خزمەتگوزاری و سەندنەوەی ئەو مافانە بوون کە ئینسان لە کۆمەڵگای بە تایبەت لە کۆمەڵگای ئەوروپا لە ماوەی چەناد با بڵێین سەرەتای سەدەی بیستوانە بەدەستی هێنابوون بۆ نمونە تێکشکاندنی دەوڵەت تێکشکاندنی دەوری دەوڵەت لە دابینکردنی ژیان و گوزەرانی خەڵکێک کە کە ناتوانێت کار بکە یاخود کە بێکارە یاخود کە نەخۆشە یان کە پیرە یان کە مناڵە هێرشێکی بەرفراوان لەسەر ئەمانە هەبوو بەڵام لە کاتی کۆڤیدی نۆزدەیە هەر لە نمونەی بەریتانیا بێمەوە کەرتی تەندروستی بوو بە ئەلگۆ و بوو بە وەسیلەی بەرەنگاربوونەوەی کۆڤیدی 19 بوو بە ڕزگارکەری خەڵک بە مەجبوری دەوڵەت جارێکی تر بە مەجبوری دەوری دەوری خۆی بەرجەستە کردەوە لەوەی کە دەبوو بێت دابینی ژیانی خەڵک بکە چونکە وەکوتم بە ملیۆنەها کەس لێرە شوێنەکان داخرا کۆمپانیاکان بازارەکان شوێنەکانی کار داخراوە خەڵک بێکار بوو دەوڵەت مەجبور بوو کە بێتە پێشەوە بۆی خەڵک بتوانێت بژی و بتوانێ لانیکەم ژیانی دابین بێ لە کاتێکا کە ڕووبەڕووی پەتایەکی مەترسیدارە واتە دەوری دەوڵەت لێرەیە دەوری دەوڵەت بەرجەستە بۆوە دەوری کەرتە گشتیەکان بە تایبەت کەرتی تەندروستی بەرجەستە بۆ جارێکی تر و هەر بگەڕێمەوە سەر دەیڤد هاروی ئەژڵێ دەرکەوت بۆ جیهان کە کێ ئەتوانێ پێویستیە سەرەکیەکانمان دابین بکا کە مەسەلەی مەبەستی لە ئەوانە بوو کە کارەکەن کە کرێکار ئەوانی کە خواردن بەرهەمەێنن ئەوانی کە پێویستیە سەرەکیەکانی ڕۆژانەمان بەرهەمەێنن کە ئینسان ناتوانێ بیر بکاتەوە ئەگەر خواردن نەمایە لە بازارە ئەگەر ئەو بەرهەمانەی کە با بڵین پێویستیە سەرەکیەکانی ئینسان دابینەکان نەبوایە لە بازارە ئەگەر خەسخانەکان نەبوایە و بۆ نمونە تایبەت بکرانە چیمان بەسەر هاو پێم خۆشە ڕۆ یعنی هینەکان سەرنجی تۆ لەو بارانەوە بزانم لەو ڕوانگانەوە کە کۆڤیدی 19 ئەم جۆرە لە بەها بە جۆرێک بەهای گەڕانەوە بۆ بەشێک لەمانە کە لە ژێر هەڕەشەی نیولیبرالیزما بوو بۆ ماوەیەکی زۆر. دەست خۆش هاوڕێ گیان بە دڵنیاییەوە ئەوانەی کە باسم کرد منیش کۆمەڵێک بۆچوونم هەیە لەسەری و هاوڕام لەگەڵ هەنێ لە بۆچوونەکانە سەبارەت بەوەی کە ئەکرا مەسەلەن لە سایەی سیستەم و دەوڵەتێکی ترا لە سایەی ئایدیایەکی ترا فریاگوزارییەکان بە شێوەیەکی باشتر بوایە و دەوڵەتەکان بە باشتر حکومەتەکان بە باشتر فریای خەڵکەکە کە بکەوتنایە ئەبینیت هەر لە ڤێتنام یەکێکە لەو وڵاتانەی کە حزبێکی مارکسی لینینی ئەگەرچی سەرباری هەموو ئەو سەرنجانەی هەمانە لەسەر حزبی سۆسیالستی و کە حکومڕانی سۆسیالستی ئەبێت چۆن بێ لە حەقیقەتا بەڵام حکومەتێکی وەکو ڤێتنام کەمترین قوربانی هەیە لە توشببوونی کۆرۆنا و لە ئاماری مردووەکانە وەکو ڕێژەی سەدی وەریگری باشە ئەمە توانن دواتر خەڵک سیر بک بەسەلەن ئەو وڵاتانی کە کەمترین قوربانیان هەیە ئایدیاکانیان سەر بە کوێوانە و ئەکرا بە دڵنیاییەوە بە کاتێک ئێمە وەکو بیر و باوەڕێک وەکو ئەو ئایدیای کە با بڵین پێمان وایە سۆسیالزم ئەتوانێت خزمەتێکی باشتر بە خەڵک بە ئینسانیت بە مرۆڤایەتی کە حتمما لەم ڕەهندانەوەیە لە ڕەهندی تەندروستی لە ڕەهندی خوێندن و فێرکردن لە ڕەهندی گەشەپێدان و پەرەپێدانی کۆمەڵگا و سروشت و هەتا دوایی بۆیە بە دڵنیایەوە ئەمە ئەکرا شتێکی باشتر یعنی خزمەتگوزاریەکان باشتر بواە لە سای حکومڕانیەکی ترا سەبارەت بەو بۆچوونەی تر کە دەوری دەوڵەت لە سەردەمی نیولیبرالیزمە من بۆ خۆم بۆچوونێکم هەیە لەسەر ئەم بابەتە پێشتر نیولیبرالیزم یا هەڵگرانی ئایدیای نیولیبرالیزم و قوتابخانەی شیکاگۆ و هەتا ئەگەڕێتەوە بۆ تاچەر و ڕیگان و ئەوان هەموو ئەوانە پێیان وابوو ئیتر دەوڵەت تەنیا ڕۆڵی پۆلیس ئەبینێ تەنیا ڕۆڵی ئەوە ئەبینێت مەسەلەن پاسەوانی کۆمپانیاکان بکە پاسەوانی سەرمایەدارەکان بکە و هیچی تر ئیترە بێ بازار خۆی ئازاد بکرێت خۆی خۆی بەڕێوە ببات و با بڵین حکومەت و هەموو شتەکان هەموو کەرت و سێکتەرەکان لە با بڵین بەدەستی کۆمپانیاکانەوە بێ خزمەتگوزاری گشتی بێ یاخود هەر خزمەتگوزاریەکی دیکە گەڕاندیانەوە بۆ ئیتر لە کۆتا ساتەکانە هەموو شتەکان گەیشتە دەستی کۆمپانیاکان و تەنیا دەوڵەت ڕۆڵی پاسەوان و بەڕێکردن و پارێزگاریکردنیە بینی لە سەرمایەدار و کۆمپانیاکان بەڵام سەیرمان کرد وەک تۆ ئاماژە و پێکرد لە سەردەمی کۆڤید 19 جارێکی تر دەوڵەت ئەیەوێت هەیمەنەی خۆی بگەڕێنێتەوە یان شکۆی شکۆ بۆ خۆی بگەڕێنێتەوە و ئەیەوێ بڵێت ئێوە بە کۆمپانیاکان ئەڵێ بە سەرمایەدارەکان ئەڵێ ئەمە یەکێکی ترە لە بۆچوونەکان کە من هەنێک کات ئەو بیرکردنەوەم هەیە یان ئەم تەسەوراتەم هەیە ئەڵێم ئەمەش کۆڤید 19 ئەمەشمان پێڵێ ئەم تەحلیلەشی بۆ ئەکرێت دەوڵەتەکان هاتن وتیان بە کۆمپانیا و سەرمایەدارەکان وتیان ئەگەر ئێمە نەبین ئێمە جڵەوەکە نەگرینە دەست تۆ ئەبێ لە ماڵەوە دانیشیت و هیچ و پێ ناکرێت پارەکان و تەنیا کاغەزێکن و هیچ بەهایەکیان نییە باشە بینیمان یعنی ئەگەرچی بەداخەوە یعنی ئەم قسە کە ئەکرێت تەعمیم نییە ئێمە معلوماتم هەیە لە چەند هاوڕێ و دۆستێکەوە لە بەریتانیا کە حکومت هاتووە بۆ نمونە ئەو پرۆژە بچووکانەش کە زەرەرمەند بوون بە بۆنەی کۆرۆناوە لە مارکێتێک لە دوکانێکەوە بیگرە هەتا نازانم ئەگەر پرۆژە گەورەکانی گرتبێتەوە ئەمانە قەرەبوو کراونەتەوە یعنی پارەیان خسراوەتە سەر حسابەکان و تویانە قەرەبووی ئەو ماوەی کە کەرەنتین بوویت و لە ماڵەوە بوویت و ئەمانە ئەم قسە گەر بۆ وڵاتانی ئەوروپا بخوات بەداخەوە لە وڵاتێکی وەکو عێراق و لە کوردستان و لەم ناوچە شتەکە ئەگەر جاران مەسەلەن چینی هەژار بارگرانیەکەی ئەگەر بە پێوانەیی بە کیلۆ بیپێوین با بڵێین قورساییەکەی لەسەر شانی 100 کیلۆ بووبێت لە سەردەمی کۆرۆنا ئەم قورسایی سەرشانی بووە بە 300 کیلۆ یعنی ئەگەر ئاوا وەکو وەک بە ژمارە بیپێوین ئەم بارگرانیە یعنی سێقات بۆتەوە بارگرانی لەسەر چینی هەژار لەم وڵاتە نە قەرەبوو نەکراوینەتەوە بگرە ئێمە پێش ئەوەشی مەسەلەن بەهای دینار دابەزێت بە بیانووی کۆرۆناوە مەسەلەن موچەکان دواکەوتون بازار داخراوە دوکانار مەسەلەن ئیشی نەبووە حەماڵەکان ئیشیان نەبووە کرێکارەکان ئیشیان نەبووە دوکانارەکان. با بڵێین جگە لە دوکاناری ئەوەی ئەوەی خواردەمەنی و ئەو شتانە سێکتەری دەرمان و خواردەمەنی لە هەموو دنیا ئەم شتە ئەم دوو سێکتەرە نەکەوتن بەڵام هەموو پرۆژە بچووکەکان هەموو کرێکاران ئەوانەی ئیشی دەستی ئەەکەن ئەوانەی حەماڵیەکەن ئەوانەی موچەخۆرن و کرێکاری کەرتی گشتین ئەوانەی کرێکاری کەرتی تایبەتن هەموو ئەمانە زەرەرمەند بوون هەموو ئەوانە من چەندین با بڵێین خەڵک ئەناسم کە لە کەرتی تایبەت نێراوەتە ماڵەوە یاخود بە سێ مانگ موچەیەکی پێدراوە و لەبەرەوە ینی قەرەبووی ئەو مانگانەی بۆ نەکراوەتەوە کە کەرەنتین بووە لە ماڵەوە بووە باشە مەسەەن ئەوانەی کە لە کرێکاری کەرتی گشتین وەکو ئێمە بەس دوو مانگ جارێک موچەمان وەرگرتووە و بە لێبڕینیشەوە ئەمە بەهانەکە چی بووە کۆرۆنا بووە لە کاتێکا ئەبوا بە بەهانەی کۆرۆناوە مەسەرەن وەکو چۆن وڵاتە ئەوروپیەکان ئەتوانین بڵین دەوڵەتە ئەوروپیەکان دەوڵەتە ڕۆژاوایەکان دڵیان نەرمترە لەگەڵ خەڵکەکەی خۆیانە ئەمە واقعێکەوە بێ دانی پیابنین مەسەلەن قەرەبوویان کردوونەتەوە لانی کەم لە ڕووی مادیەوە مەسەلەن نیان هێشتووە کاریگەریەکە بەو ڕادە بێ گەرچی لە ڕووی معنەویە حتمما کاریگەری هەبووە لە ڕووی دەرونیەوە کاریگەری خۆی بەجێهێشتووە ئازیزانیان بەجێهێشتووە بەڵام کە لێرە هێشتا بەو ڕادەش بووە نەک قەرەبوو نەکراوینەتەوە یعنی سزاش دراوین وەک کۆرۆنای بڵاوە پێکرد بێت دڵنیایی هەروەک تۆ ئاماژت پێکرا پێکرد چ حکوومەتی هەرێم چ حکوومەتی نازانمەگەر پێم وابێ حکوومەتی عێراقیش لەلایەکەوە مووچەیان لە خەڵک بڕی، ئەوەندەی تر کە پێشتر ئەوان دەستیان پێکردبوو بەم ڕەوەندی مووچە بڕین و کەمکردنەوەی پاشەکەوتە، لە سەردەمی کۆڤیدا ئەمەیان توندتر کردەوە، ئەمەیان زیاد و بیانۆکەش چی بوو کۆڤید بوو. لە کاتێکا ئەمە ڕێک وەک ئێوە ئاماژەتان پیا لە ئەوروپا و لە وڵاتانی غەربی ئەمە ڕێک پێچەوانە بوو. پێشتر دەوڵەت وردە وردە دەستی خۆی بەرەیا لەوەی کە مەسەن خزمەتگوزاریەکانی کەمە کردەوە بیمەکانی کەمە کردەوە بەڵام لە کاتی کۆڤیدا بە مەجبوری دەستی نایەوە بۆ نێو ئەو سەرمایی کە کەڵەکەی کردبوو و هێنایەوە بەشێکی بە مەجبوری دابش کردەوە بەسەر خەڵکە هەروەکو ئاماژەتان پێکرد بەسەر دوکاندارە بچووکەکانە بزنسە بچووکەکانە ئەو خەڵکانی کە کرێکارن هەر کەسێک کە بە ڕەسمی لە شوێنێک کاری کردبێ لە سەتا هەشتای موچەکەی پێدراوە لە ماڵیشەوە دانیشتووە پێچەوانەکەی لە هەرێمی کوردستان جگە لە مەسلەی موچە ئەو ئەو سکانداڵە ئەو فەزاحەتباریە لە مەسلەی تەندروستیە تۆ کەرتی تەندروستی وەکو من ئاماژەم پێکرد بەریتانیا باس لەوە بوو ئەم حکوومەتی محافزین لە بەریتانیا باسیان لەوە بوو کە چۆن ئەم کەرتی تەندروستیە نیشتیمانیە بکەن بە تایبەت و چەنەها ساڵە خەریکن بۆیان ناکرێ لە کاتی سەردەمی کۆڤیدا تازە هەر ناتوانن ئەمە بکەن یەعنی ئەمە سەلما کە ناتوانن دەسی بۆ بەرن تایبەتی کەن کەرتی تەندروستی لە کاتێکا لە کوردستان پێموابێ لەوانەیە ئێوە زیاتر شاهیدی ئەمە بن کە بە پێچەوانەوە بوو من هەندێ هەواڵمە بیست کە لە جێگەیەک کە با بڵین فەحس بۆ کۆرۆنا بە خۆڕایی ئەکرا نەیانەهێشت دایانەخستن بۆ ئەوەی بڕۆن لە شوێنێ بیکەن کە 63 هەزارێن یاخود پارە ئێن لەو شوێنانی کە لە کەرتی تایبەتی ئەکرێت و خەڵک بچێ پارە بە مەسە ئەمەش بەشێکی ترێتی واتە لە جیاتی ئەوەی شتێک یارمەتی خەڵکی کرێکار و زەحمەتکێش بن کە زۆر بە توندی کاری نەماوە کاسپی نەماوە موچەی نەماوە ژیانی نەماوە شتێ یارمەتی بن فریایکەون بە پێچەوانەوە بوو ئەوەندەی تریان لێسن ئەوەندەی تر گیرفانیان ڕووت کردەوە ئەوەندەی تر و هەر ئەوەش بوو کە وای کرد خەڵک بە مەجبوری چۆوە ناو بازار چۆوە دەستی کردەوە بە کار و کاسپی چونکە بەشێکی زۆر ئەوەندەی من بزانم بە پێی ئامارەکان لە 65ی با بڵین کار و پیشە لە کوردستان زیاتر کاری دوکانداری و کاری کارێکە کە خەڵک بە مەجبوری خۆی ئەبێ بڕوا نان و ئاوی خۆی پیاکە ڕاستە موچە خۆرمان زۆرە بەڵام لەو لایشەوە خەڵکێک کە لەناو بازارە ئاڵوگۆڕەکە و بە مەجبوری لە بازارە ئەبێ بژێوی هەر لە دەست با بڵین دەستگێڕەکانەوە هەتا ئەوانەی کە شتی وردە ئەفرۆشن هەتا دوکاندارە بچووکەکان هەموو ئەوانە بە مەجبوری گەڕانەوە سەرکار و کاسپی. سەرباری ئەوەی کە مەترسی کۆرۆنا زۆر بوو. بە دڵنیایی ئەوە بەڵێ فەرموو. بەڵێ ڕاستە هاوڕێگیان لەسەرەوەی سێکتەری تەندروستیەکە بە جدی یەکێکی تر بوو لە پارادۆکسەکانی ڕێگەم سیستەمە یعنی تۆ بینیت ئێمە باز لە هەمان سیستەمەکەین سیستەمی سەرمایەداری کەچی لە جەمسەرێکیا بەو شێوەیە مامەڵە ئەکرێت و لە جەمسەرێکیا ڕێک بە پێچەوانەکەیەوە بۆیە ئەمە زۆر جار ئەم ئەوەی کە سەمیر ئەمین ڕێک ناوین لێ ناو فۆرمە دڕندە ئەمریکیەکە لە ناو ئەم ناوچە هەیە سیستەمە سەرمایەدارێ دڕندەکەی لێرە هەیە باشە یعنی بڕوا و قەنەعەت و هەبێت ئەو کەیسانە زۆرن کە ڕێک بە پێچەوانەی ئەوروپاوە لێرە نەک گەڕانەوەیەک نییە جارێکی تر بۆ سێکتەری تەندروستی گشتی و خزمەتگوزاری گشتی، بەڵکو کۆڤید 19 بوو بە بەهانەیەک بۆ کردنەوەی بنکەی تەندروستی ئەهلی تازەتر، نەخۆشخانەی ئەهلی تازەتر و نەخۆشخانە ئەهلیەکان جارێکی تر مەسەلەن بوون بە کەڵەگا بەسەر نەخۆشخانە حکومیەکانەوە و ئێستا خەڵک ئیتر چیتر یانی لەوە دەرچووە بچێت لە نەخۆشخانەیەکی حکومیا خۆی ماندوو بکا و لەسەرا بوەسێت و چاوەڕێی فەحس بکات و ئەوانە یانی بەڕاستی خەڵک لەوە دەرچووە ئیتر چیتر چاوەڕوانی نەخۆشخانەی حکومی بێت لە نەبوونی کارمەندەوە بیگرە کارمەند خەڵک گلەی لە کارمەند نییە بەڕاستی تۆ کارمەندی تەندروستی ئەگەر لە سەردەمی کۆرۆنا ئەو هەموو مەترسیی کۆرۆنای لەسەر بێت دوو مانگ معاش وەرنەگرێت ناچێ خۆی بنێ بە خۆی بکا بە درعێک بۆ کۆرۆنا باشە لە نەخۆشخانەیەکی حکومیە ڕەنگە ئەو کاتە بچێت لە نەخۆشخانەیەکی ئەهلیە لانی کەم موچەکەی دابین کراوە لانی کەم کۆمەڵێ پارێزبەندی و ئەوەی کۆمەڵێ مەسلەی خۆپارێزی ئەوانەی بۆ گیرێتە بەر بەس تۆ لە ئێمە چەندین کەیسەیە کە خەڵک ڕووی کردوێتە مەسەلەن نەخۆشخانەکانی کۆرۆناوە کەسێک نەبووە بەدەمیەوە بچێ یا کەم و کورتیەک هەبوو ئەوانە بۆیە ئەمانە هەمووی بەڕاستی ڕێک بە پێچەوانەیە لە ئەوەی کە باسەکرێت ئێستا تۆڵی گەڕانەوەیەک هەیە مەسەەن بۆ پەرەپێدان بە کەرتی گشتی یاخود کردی تەندروستی لانیکەم دەست بۆ کەرتی تەندروستی یان پەروەردە نەبرێ لە ئەوروپا، بەداخەوە لێرە بە پێچەوانەوە کەرتی تەندروستی، کەرتی پەروەردە و خوێندر لە پاشەکشەیەکی زۆر گەورایە و هیچ پاڵپشتیەک ناکرێ. بە هیوام جارێکی تر بتوانین ئەم معادلە پێچەوانە بکەینەوە و بەرەنگاری خەڵک ڕۆڵی زۆرە بێ لەما کە بتوانێت کە بەڕاستی نەهێڵێت لانیکەم خزمەتگوزارییە گشتییەکانی وەکو کەرتی تەندروستی و کەرتی پەروەردە ببن بە پارە و ببێتە سێکتەرێکی تایبەت. بەڵێ بەڵێ بە دڵنیایی ئاخر خاڵ کە ئەمەوێ زۆر بە کورتی لەسەری بڕۆین ئەویش ئەوەیە ئەم بارودۆخە کە ئاماژەمان پێکرد بۆ نمونە لە کوردستان ئەوەی کە باسمان کرد جگە لە کەرتی تەندروستی بێموچەیی نەبوونی خزمەتگوزارەکان بە تایبەتی کردنی هەموو کەرتە گشتی و کەرتەکانی خوێندن و کارەبا و ئەمانە لە شوێنێکی وەک ئەوروپا و ئەمانەیشا بڵاوبوونەوەی بێکاریەکی بێحەد کە ئەمە لە ساڵی داهاتووە لەوانەیە لە زیاتر دەرکەوێ بەوەی کە بە خەڵکەوە دەرکەوێ ئاسەواری ئابووری لەسەر ژیان و گوزەرانی خەڵک و نەبوون و کەمبوونەوەی ئەو فرسەتە کەمانەی کە کار هەبوو ئەوەندەی تر کەمە بێتەوە بەجێهێشتنی ملیۆنان خەڵک لە حاڵەتی بێکاریە بە دڵنیایی ناتوانێ کاک ناجی ناتوانێ درێژماوە بێ چونکە لە لە دنیا و لە سیستەمی ئابووری سەرمایەداریە ئینسان ئەبێ وایان کردووە کە ئینسان ئەبێ کار بکا بۆی بژی تۆ بەبێ کارکردن بە زەحمەت ئەتوانی بژێ بتوانی نان و ئاو و کارەبا و شتە سەرەتایەکانی ژیانت هەبێ واتە تۆ لە شوێنێکە ملیۆنان خەڵک بێکار بێ ناتوانێ بڕوا شت بکڕێ لە بازار بە معنای ئەوەی خودی تەواوی ئەم ئابووریە ئەکەوێتە ژێر پرسیارەوە ئەکەوێتە بەردەم داڕوخان لە شوێنێکی وەکو کوردستانە ئەمە زۆر زیاترە بێ من پرسیارەکەم ئەوەیە ئەگەر بە کورتی ڕای تۆ ئەم دیار ئەمەی کە من باسم کرد ئەم سیناریۆی کە من باسم کرد بۆ ساڵی داهاتوو یا بۆ چەند ساڵی داهاتوو نابێتە هۆی ناڕەزایەتی بەرفراوانتر و نەک من نامەوێ بڵێم پشێوی بەڵام ئەوەی کە خەڵک حتمما ناتوانێت تەحملی ئەوە بکە کە هەم بێکار بێ. هەم نان و ئاو و کارەبا و پێویستیە سەرەتایەکانی نەبێ حتمما نەبێ خەڵک بتوانێ بژی وانە ئەمە ناڕزایەتەکان بەرەو کو ئەبا بە تایبەت باواز لە ئەوروپا بێت لە بارودۆخێکی وەکو هەرێمی کوردستانە ناڕزایەتەکانی خەڵک بە چ ئاکارێکا بات ڕاستەکەی هاوڕێ گیان دەقیق وایە یعنی ئەمە طبعا لێکەوتەی زۆر گەورەیە بێ ئێمە و لێکەوتە داراییانەی کە وتمان هەیبووە کۆرۆنا لەسەر چینی هەژار هەیەتی و دوورمەوداش هەر لەسەر ئەو چینە جێهێڵێت ئێمە سەر ڕای ئەو هەموو بارگرانی کە باسمان کرد ئەو هەموو کەم و کورتەی کە هەبووە ئێستا شتێکی تازە لە ساڵی نوێ بەرۆکی گرتوین لە عێراق و کوردستانیش ئەویش دابەزینی بەهای دینارە بەهای دینار تەبعەن ئەویش جارێکی ترم هاوکێشە ئەگەڕێتەوە بۆ دابەزینی نرخی نەوت کە نرخی نەوت دابەزی یەدەکی دۆلار کەمە بێتەوە حتمما لە بانقی مەرکەزی عێراقیە کە ئەمە ڕوویدا حتمما ئەویش ئەبێ پەنا با بۆچی بۆ ئەوەی جارێکی تر بەهای دینار دابەزێنێ بۆی دراوی بیانی زیاتر بکات یەدەکی دراوی بیانی زیاتر بکات ئەمەش هۆکاری چی بوو دابەزینی نرخی نەوت نرخی نەوت هۆکاری چی بوو دابەزی هاتنی کۆرۆنا بوو بۆیە هەموو ئەم لێکەوتانە جارێکی تر کە ئێستا لە ساڵی 2021 چینی هەژاران لە عێراق و لە کوردستانە بە خۆیانەوە ئەبینن بریتە لە دابەزینی بەهای دینار واتە ئەگەر تۆ پێشتریش بە هەر بیانوویەک لە بیانووەکان دوو مانگ جارێ مووچە و پێدرابێت یاخود بە بڕێکی زۆر لێبڕینەوە مووچە وەرگرتبێت ئێستا ئەگەر مووچەکەش و بە تەواوی وەرگری هێشتا تۆ لە سا 20 بۆ لە سا 25 بەهای دراوەکەی خۆتت لەدەست داوە بەڵێ کە پێ وترێ ئێمە دووشتمان هەیە ئێمە لە ئابووریا nominal wage هەیە لەگەڵ real wage تۆ من nominal wage ەکەش ئەگەر وەک خۆی وەرگریت ئەم موچە ئیسمیەی خۆت وەک خۆی وەرگریت بەڵام لە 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 کرێی حەقیقیە ئەمە پێتەوە دیارە لەبەر چی لەبەرەوەی inflation بەرز بووەتەوە لەبەرەوەی هەڵاوسان دروست بووە تۆ لە کاتێکا nominal wage وەک خۆی بێت ئەگەر بۆ نمونە ئێمە ملیۆنێ دینار وەرگین تۆ ملیۆنێ دینار وەک خۆیەتی باشە وەک لە 2020 ملیۆنێک و هەبووە لە 2020 21 هەر ملیۆنێک و هەیە بەڵام ریال ریاڵەکەی 2021 فەرقی هەیە لە ریاڵەکەی 2020 لەبەرەوەی تۆ لە سا 20 بۆ لە سا 25 inflation و هەیە بەرزبوونەوەی نرخی شمەک و کاڵاکان و هەیە هەموو ئەمانش کاریگەری ڕاستەوخۆی لەسەر چینی هەژارانە لەسەر چینی خوارەوەی کۆمەڵگایە کە لەسەر موچەیەکی دیاریکراو لەسەریان بڕێک کرێی ڕۆژانەی دیاریکراو بژێوی ژیانی لەسەرەوە دابین کراوە ئەمە وا ئەکات ناڕەزایەتیەکان بە دڵنیاییەوە بەرز بێتەوە و با بڵین ڕێژەی هەژاری زیاتر ببێ ئەوانەی کە چیتر لە چینی مامناوەندا بوون توانیویانە مەسەلەن ئەگەر لە ساڵی 2019 توانیوێتی لە هەفتەیەکە یەک جار دوو جار بۆ نمونە خواردنی باشی وەکو ئەوانەی پڕ پرۆتینن وەکو گۆشت و مریشک بخوات ڕەنگە لە 2021 لە مانگی جارێکیشان نەتوانێت بیخوات بۆیە ئەمە چیمان پێڵێت ئەمە پێمانەڵێ ڕێژەی هەژاری یعنی ئەوانەی لە چینی مامناوەند بوون یان نزیک بوون لە چینی مامناوەند یەنە خوارەوە بۆ چینی هەژاران بۆ چینی خوارەوەی کۆمەڵگا ئەم ڕێژە شێوەیە بەرزە بێتەوە ئیتر ئەبێ چاوەڕوانی ئەوە بیت بەڕاستی وەڵامدانەوەی یان بەرەنگاری خەڵک چییە وەڵامی خەڵک چییە وەڵامی کردەی خەڵک چییە بۆ ئەوەی کە بتوانێت بارودۆخی خۆی باشتر بکات و چیتر بەهانەیەک نەدا بەدەستەوە زۆر جار من یەک شتی خەڵکم یان ئەوانەی خەڵکی عاموانی کە مارکسەڵێ هیچیان نییە لە دەستی بن ئەوەم پێ ناخۆشە کە زۆر جار بەهانەیە هێنەوە بۆ مەسلەی کۆرۆنا یعنی ئێمە ئەبێ هەرگیزە و ئامارانەمان لەبەرچاو لا نەچێت کە هەتا ئێسش ئەوانەی کە لە ئەفریقیا بە نەخۆشی زۆر بەسیت لە ئەفریقیا ساڵانە چەند ملیۆنەها خەڵک ئەمرێت ملیۆنەها خەڵک ساڵانە لە برسا ئەمرێت بۆیە ئەم هستریا و هەڵا ئەلامی کە لەسەر کۆرۆنا دروست بووە ئەبێ ئێمە لێکدانەوەیەکی ڕەخنەیشمان هەبێ بۆی ئێمە ئیتر قبوڵی نەکەین بە ناوی کۆمەڵێ ڕێکارەوە کە سوودی نەبێ بۆ چینی هەژاران با بڵێ. ئەتوانی بڵێین زۆر گوێڕایەڵی ئەو گوتارە تاک ڕەهەندە نەبین. بەڵێ زۆر زۆر سوپاس دەکەم بۆ ئامادەبوون بینەرانی خۆشەویست هیوادارم بەرنمەکە سوودی هەبێ لەو بارەیەوە کە گفتوگۆ و شیکاریەکی هەمەلایەنە هەمەڕەهەندمان کرد لەسەر مەسلەی کاریگەریەکانی کۆرۆنا و پەتای کۆڤید لە ساڵی ڕابردووە و بۆ داهاتوو لەسەر ژیان و گوزەرانی خەڵک و لەسەر ئابووری بە دڵنیایی بۆ ماوەیەک لایەنی کەم بۆ ماوەی داهاتوو ئەوە ئەبینرێکە ئەم ئاسەوارانە تونترە بێتەوە بەسەر خەڵکەوە بە تایبەت لە شوێنێک شوێنێکی وەکو هەرێمی کوردستان کاریگەرییەکانی لەسەر ژیان و گوزەرانی خەڵک خراپترە بێ و بەو پێیەش مقاومەت و بەرەنگارییەک کە خەڵک لە مانگی دوانزەی ئەم ساڵە دەستی دایە لە کوردستان دووبارە ئەبێتەوە جارێکی تر بە هێزێکی زیاترەوە دێتە مەدان و بەرگری لەوە ئەکاکە لانیکەم ئاستێک لە ژیان و گوزەرانی خۆی نەک بپارێزێ بەڵکو هەوڵ با کە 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 ژیان و گوزەرانی خۆی بەرەو باشتر بەرێ و و هەوڵی گۆڕینی سیستەم و ئەو نیزامە باکە ئەوەندەی تر بە بیانووی پەتای کۆرۆنا ئەوی بەرەو هەژاری و بەرەو نەهامەتی زیاتر بووە. من دووبارە سوپاسی میوانەکەم نووسەر و وەرگێڕ ناجی ئەفراسیاو ئەکەم سوپاسی ئێوە ئەکەم بۆ ئەوەی کە لەگەڵمان بوون و گوێتان گرت و بینەری ئەم بەرنامەیە بوون جارێکی تر وەبیرتان دێنمەوە کە تکایە بەرنامەکانمان share و لایک بکەن لە پلاتفۆرمەکانی فەیسبوک و ئینستاگرام و گوگل و تویتەر و بە تایبەت لە یوتیوب share ی بکەن و subscribe ی بکەن هەتا بتوانن بینەری بەرنامەکانمان بن بە بەردەوامی شەوێکی شاد بۆ هەموو لایەک.